کفی ڕسمی هەرێمی کوردستان ڕون و ئاسکرا دیارەکە ناوێت لەگەڵ و لە دژی هیچ دایکان بێ و لەبەر کۆمەڵی هۆکار کە لەگەڵ و لە دژی هیچ دایکان نیە. یەکەمیان لەبەر هۆکاری ئایدۆلۆجی، دووەمیان هۆکاری مەذهەبی، سێم مێژوویی، چوارەم واقعی. یەکەمیان ئەوەی کە هەرچی پابەندە بەوەی کە لە ڕووی مێژوویییەوە ئێمە وڵاتی ئێران بە دوست و هاوکاری خۆمان ئەزانین لە سەردەمی شۆڕشە و دەوڵەتی ئێران ئەمریکاش لە سەردەمی ڕاپەڕینە دۆست و هاوکاری کورد بووە وەکو یەکێک لە پێککاتەکانی عێراق و هاوکاری هەموو پێککاتەکانی کلیشی کردووە لە ڕاپەڕینەکەی بڵێن خەڵکی عێراق و لابردنی ڕژێمی سەددامە لە 2003 و ڕوخاندنی. کەواتە ئێمە لە ڕووی مێژوویییەوە هەردوو لە نیشتکەر و ململانیەکەر بە دۆست و برادری خۆمان دەزانین و بە هەمان مەسافە وەستاوی بەرامبەر بە تاران و واشنگتن. دووەم خاڵ ئەوەی کە بابەت ئایدۆلۆجیەکەی ئێمە شۆڕشەکانی کوردستان و ئەو سەرکردایەتی ئێستا ئەمڕۆ قەرار بەدەستە لە هەرێمی کوردستانە شەڕی کردووە لە پێناوی ئاشتیدا، نەک شەڕی کردبێ لە پێناوی خانخوازیدا. ئەو شەڕی کە ئێستا دەگوزەرێ لە پێناوی خانخوازی و سەپاندنی بڵێن بارودۆخی ئابووری و کێ ئیمپراتۆری هاوچەرخ دەبێت و کێ دەبێتە جەمسەری دووەم، ئەم مەسەلەیە مەسەلەیەکە لە ململانیە لە پێناوی هەژمونگەراییدا و پاوەندخوازیدا. هەرێمی کوردستان و سەرکردەکانی ئەو شۆڕشەی کە ئەم هەرێمیان بەرپا کردووە دوورە لە ئایدۆلۆجی و جۆری بیرکردنەوە و لە ئایدیای بیرکردنەوەیان بڵێن بریتیە لە پاراستنی خاکی خۆەوە، شەڕیان کردووە لە پێناوی ئاشتیدا. سێم خاڵ ئەوەیە کە لە واقعە ئاگری شەڕەکە ئەگەر دەست پێ بکات زۆر گەورەتر لە هەرێمی کوردستان و عێراقیش بەڕاستی، و ئەگەر بەریەکەوتنی مەیدانی ڕوودا ئەوە خوانەخواستە زۆر زەرمەند دەبێت تەرەفێک تەرەفدار بێ بە تایبەتی هەرێمی کوردستان وەکو جێگەیەکی گچکە کە لەم بندیوارەی هەردوو وڵاتەکەدا و هەژمونگەرایی عوسمانی و سەفەوی چەند ساڵێکە چەند هەزار ساڵێکە هەر زیانی کردووە، قازانجی نەکردووە لەو دووبەرەکەی کە هەیانە لە نێوانە. هەر لە شەڕی ساڵدێران 1615 کە کوردستانی تێدا دامەشکراوە بۆ یەکەم جار کوردەکە بۆکە بازی ئەو سێرا ئەقلیمی داوە. چوارەم خاڵیش بریتیە لە بابەتی ئەوەی کە ئێمە لە ڕووی مەذهەبیەوە ئەو مەذهەبە شیعەگەرایی برادەرانی شیعەمان هێندە تێدا نییە کە کورد هان بدرێ ببێ بە تەرەفێک لە تەرەفەکان لە ڕووی مەذهەبگەرایی و ئاینی و بیروبۆچوونەوە وابێ کە پاڵ بە خۆی و بنێ یا پاڵ بە جۆری مەذهەبەکەی بنێ بچێتە لای دەوڵەتێکی هەژمونگەرایی ئەقلیمی وەکو ئێران.